دایکم بیر دەکەوێتەوە سکم بە ئادەم دەسوتێ. دایکی نەبوو. کە دەرکرا هاواری بۆ کێ دەبرد؟ منداڵەکە لە پەنا عەبای دایکی دەڕوا، لە باوەشیدا پێڵاوە تازەکەی خۆی و لە ڕوخساریدا پێکەنینێکی کۆنی من دەبینرێ. دایکمان لە تەنیشت دایکی ناشت. مەلا هەر باسی ئاگری قیامەتی دەکرد، کەچی لە قەبرستانەکەدا تەنها بۆنی شیر دەهات. دایکم هەتا مردیش وایزانی سوعبەتە، لەم ژیانە تاڵەدا تووشی نەخۆشی شەکرە بووبێ. لینین بە خۆی و هەموو کتێبەکانی، ستالین و فیلمەکانی، هۆنیکەر و یاساکانی، چاویسکۆ و گوتارەکانی، تیتۆ و بانگەوازەکانی، ماو بە چاوی بچووک و بەڵێنە گەورەکانی، کاسترۆ بە خۆی و هەموو ئەدیبەکانی، هێندەی دایکم یەکسان خواز نەبوون، کاتێک لە ناو مەنجەڵێکی مسی سپی کراوەوە موعجیزەی لە ئاو دەکرد و دەورمان دەدا، سێ هێلکەی کوڵاوی بەسەر حەوت مناڵدا دابەش دەکرد.